بونی فرمانده احمد قمبری برز راجیرو سی و دو مومیش با جانی پاکی و قارمانه داجیر سندره. میجوی خباتی پرسروری یچتی نشتیمانی کردستان همیشه وگ آسوی که رون لا خباتی گلی کردار رنگ داته و فرماندکانی همیشه پیشنگ بونه لا قربانی دان لا پیناو گلکینده. لو توارتی ویجده لشاری هولیر مراسیمی سی دوامین سالیادی شهید بونی فرمانده احمد قمبر ریخ را. لو مراسیمش ده هر یک لآسو مامندو ارسلان بایز اندامانی مکتبی سیاسی کسو کاری شهیدی فرمانده احمد قمبر آمده بون رولی او شهیده لخباتی پرسروری ده برز نخین را. سرطای مراسیمکش سی دومون با گیانی پاکی او قارمانه ده گرسین را و اتساندین و تش پیشکش کرن. سرم داده اینم بایی چیتی اولن حتا آخر کنو چی حیاتم دفاع دوی بازکانی یچیتی راستقین دکم لشهید کانم دکم و بیاد دکم یادی شهید کان همیشه ببرزی را بجیری. سرم داده میرنم و براو هاورم قارمانی سردمی زور سخت احمد قنبری و همو شهری که در رزگاری کردستانش. هر لە مراسیمەکەدا چەندین پارچە شەعر و پەخشان خوێندرانەوە و هاوڕێ و هاوسەنگەرانی شەهیدی فەرماندە ئەحمەد قەمبەر یادەوەری ئەو شەهیدە دەگێڕنە و ئاماژە بەوە دەکەن کە هەمیشە خۆنەویسانە و بیری لە گەلەکەی کردۆتەوە و چەندین نەبەردی خسۆتە سەر سەروەریەکانی گەلی کورد و بوونەتە پێشەنگ لە سەرجەم نەبەردیەکاندا. وەکو هاوڕێیەکی شەهید ئەحمەد قەمبەری 32 ساڵ بەر لە ئێستا کە کەڕەپیاوێکی گەلەکەمان فەرماندەیەکی عەسکەری یەچێتی نیشتیمانی کوردستان بەداخەوە شەهید بوو. شەهید ئەحمەد قەمبەری یەکێک بوو لە فەرماندە ئازایەکان، پیاوێکی تێکۆشەر و ئازا و پێشمەرگەیەکی تاونەترس بوو و دیارە بەخۆتان ئەو کاتەی لە ماوەیەکی کورددا کە باڵی نائومێدی باڵی شێرشا بوو بەسەر ملەتەکەمان، خەڵکانی پێیان وابوو کە جارێکی کە شۆڕشی کوردی و حرەکەی کوردی بەرپا نابێ بە شۆڕشی بەڕێبەرایەتی یەچێتی نیشتیمانی کوردستان شۆڕشی نێگەلەکەمان بەرپا بوو و شەهید ئەحمەد قەمەری یەکێک بوو هەر لە ماوەیەکی کورددا حەسی بەوە کرد کە دەبێ ببێ بە پێشمەرگە و لە پێناو ئازادی کوردستاندا. ئەگەر شەهید ئەحمەد قەمەری بمابایە کە یەکێک بوو کە لە سەرکردە دیارەکانی یەچێتی نیشتیمانی کوردستان چونکە بیرکردنەوەی ئەو کاتی شەهید ئەحمەد قەمەری لە پێناو ملەتەکەمان و یەچێتی نیشتیمانی کوردستان جا ئێستاش بۆم قۆناغە کە ئێستا لە هەرێمی کوردستان و لە عێراقدا هەیە دیارەم دەستکەوتانەی کە هیچە بە خوێنی ئەو شەهیدانە و بە خوێنی ئەو سەرکردە و ئەو فەرماندانە هاتۆ دەکایەوە. ئەحمەد قەمبەری وەکو کوڕە جوتیارێکی هەژار توانی بووی لەو ناوچەیە ورە بە خەڵک ببەخشێ، مانای مقاومەت بە خەڵکە ڕەش و ڕوتانە ببەخشێ، لەگەڵ هاوڕێکانی شان بەشان لە کۆڵنەدان و ڕووبەڕووبوونەوە بەردەوام بێ. ئەحمەد قەمبەری لایەنێکی تری ژیانی ئەوە بوو حەزی دەکرد هەمیشە لە خزمەت خەڵکی فەقیر و لێقەوماوداوە بێ. ماری شهید پشتوانی خۆمان لەو ڕێبازی قەباتەی شهیدەکانمان دەگرین، پشتوانی خۆمان دەکەینەوە کە لە هەمان ئەو ڕێبازی کە ئەوان گرتوویانە بەر ئێمە دێژدە پێ دەریبین چۆن ئێستاکانە بە هاوڕێیانی شهید لە فەرماندەییەکانن لە کەلەبەرەکانی جەنگدا ئامادەن و وەلەبەرەی پێشەوە لە دانا کاریە بەرەو ڕێکخستنەکانی سولورەکە پاراستی سولورەکانە دا ئێمەش هەمان دێژدە پێدەری وا دەبین و کارەکانی وان ڕێبازەکەی وان بەرنادێت. شهید ئەحمەد عمەر ئەحمەد ناسراو بە ئەحمەد قەمبەر لە ساڵی 1953 لە گوندی قەمبەر سەر بە ناحی سێگرکان چای هەڵێناوە. لە بەر نەبوونی قوتابخانە لە گوندەکان لە خوێندن بێبەش بووە. لە 19 ساڵیدا چەکی شەرەفی کوردایەتی کردۆتە شان. لە ژیانی پێشمەرگاتیدا چەند جارێک بریندار بوو و بەشداری پێشەوی لە چەند نەبەردیدا کردووە تا لە ساڵی 1983 گیانی خۆی پێشکەش بە گەلو نیشتیمانەکەی دەکات و دەچێتە ڕیزی کاروانی نەمرانەوە. کاروان نازم، کەناڵی ئاسمانی کەرکووک، هەولێر. لە مەراسیمێکی شایستەدا و بامەدەبوونی مەحموود سەنگاوی ئەندامی مەکتەبی سیاسی و لاهور شێخ جەنگی بەرپرسی دەستگای